دەنگ ڕەنگی دابۆ لە کۆمەڵگای باشووریشا. ئێمە مانگرتنی بێسنوورمان ڕاگەیاند، من مانگرتنی بێسنوورم ڕاگەیاند لەگەڵ هەڤاڵانی تر، هەریەکە و جۆرێک تا ماوەیەک مانگرتنیان ڕاگەیاندبوو. خەباتی ئێمە سەرکەوت لەسەر بنەمای ئەو پەیامەی کە سەرۆکی ئێمە عەبدوڵا ئۆجەلان پەیامی ناردبوو کەوا مانگرتنی خۆمان بشکێنین، ئێمە کۆتاییمان بە مانگرتن هێنا. ئەمما ئەمە نیشانەی ئەوە نییە ئێمە کۆتاییمان بە خەباتی خۆمان هێناوە، بەڵکو خەباتی خۆمان فراوانتر دەکەین بە ڕێگای جیاواز، بە میکانیزمی جیاواز بۆ نەهێشتنی ئەو گۆشەگیریەی کە سەر تاپای باشووری گرتۆتەوە. ئەو خەباتەی ئێمە دەستمان پێکرد، خەباتی ڕوحی بەرزەفڕی مامە ڕیشە و خەباتی هەریەک لە هەڤاڵانی ئەوانەی کە لە پێناو ئەم خاکەیا شەهید بوون، خەباتی ڕوحی ئەنفالکراوان و خەباتی تەواوی شەهیدانی باشوورە کە هاوهەڵوێست و پشتگیری شەهیدانی ئامەد بوون. بەڕاستی ئێمە سەلماندمان کە گەلی ئێمە هەمیشە زیندووە، گەلی ئێمە هەمیشە داگیرکاری قبوڵ ناکات و هەمیشە دژی داگیرکەر و دژی ئەوانەی کە دەیانەوێ خاکی ئێمە داگیرکەن دەوەستێتەوە. ئەم هەڵوێستەی ئێمە، ئەم خەباتەی ئێمە کە دەستمان داوەتێ خەباتێکی پڕ مەدەنیانە بوو، خەباتێک بوو کە لە ناوەندی گەرمیانەوە هەڵقوڵا و هەموو باشووری گرتەوە و هەموو وڵاتپارێزانی هێنایە سەر خەت و هەموو ئەوانەی کە ئاشتیخواز بوون لەگەڵ ئێمە هاوهەڵوێست بوون و توانیمان پشتگیری خەباتی کورد لە باکوور و کورد لە ڕۆژئاوا و کوردانی ڕۆژهەڵات بکەین. بەڕاستی ئێمە ئەو خەباتەی کە پێشمان خستووە خەباتی هەموو گەرمیانیەکانە، خەباتی هەموو باشوورە کە پشتیوانی ئامەد بووین و هەوڵی ئێمەش بۆ نەهێشتنی ئەو گۆشەگیریە و سڕینەوەی تەواوی سنوورە دەستکردەکانە کە ئەو وڵاتانی داگیرکەر دروستیان کردووە. لە ڕاستیا ئەو پەیامەی سەرۆکی ئێمە عەبدوڵا ئۆجەلان پەیامێکی هەرە گرنگە، پەیامێک نییە تەنها بۆ ئێمەی مانگرتوو، بەڵکو پەیامێکە بۆ تەواوی گەلان و گەلی کورد و تەواوی حزبە سیاسییەکان لە ناوچەکەیە. پەیامێکی ئاشتییە کە دەبێ کاری لەسەر بکرێ بە جددی، پەیامێکە کە ئەوەی سەلماندووە کە هەمیشە گەلی ئێمەی کورد خەباتی خۆی بە جۆرەها پێشخستووە و هەمیشە لە پێناو ئاشتی هەوڵی داوە. ئێمە بەو خەباتەمان بە دونیامان سەلماند کە گەلی ئێمە زیندووە، گەلی ئێمە هەمیشە لە بەرخوداندایە، گەلی ئێمە هەمیشە یەکگرتوو دەبێ. بەڕاستی ئەو پەیامە دەبێ دەسەڵاتدارانی باشوور بە جددیەوە تەماشای ئەو پەیامە بکەن کە سەرۆکی ئێمە لە زیندانەوە ئاراستەی گەلی کردووە.